بینەرانی خۆشەویستی دیدار خۆشحاڵین کە جارێتر وە لە بەرنمەیەکتری دیدارە بە ئێوەی عزیز و خۆشەویست شادەبینەوە. لە بەرنمەی ئەمڕۆمانە گەرەکمانە لەسەر مەسئلەی ئەو جەنایەتەی کە جمهوری ئیسلامی لە ڕۆژی 13 شەهریوەرە لە نەوار مەرزی بانە ئەنجامیدا و بوو بە هۆی گیان لەدەستانی دوو نەفەر لە کۆڵبەران بەناوی قادری بەهرامی و حەیدەری فەرەجی کە هەر لێرەوە تەسیە تێژم بە خانەوادە و کەسوکاری ئەم دوو ئازیزە و بە خەڵکی شاری بانە. ئەمە ئەترازاتێ وەسیعی بە دوای خۆیان هێنا. ئەم ماجەرە من و مەجیدی حسەینی لە بەرنامەی ئەمڕۆژە ئەمانەوێ قسە و باسی لەسەر بکەین و لەم بابەتەوە هەوڵ بین ڕۆشنایی بخەینە سەر ماجەراکە. پێش هەر شتێک مەجید حسەینی بەخەیبی بۆ بەرنامەی ئەمڕۆ. سپاس بەسڵاو بۆ تۆ بۆ بینەرانی خۆشەویستی ئەم بەرنامەیە. سپاس دەکەم. وەک باسم کرد گەرەکمانی ئیمڕۆ لەسەر ئەم ماجەرا قسە و باسێ بکەین. من پێم وابێ باش وایە کە لە ئەوڵەوە ئیشارەیەکمان بێ بە خودی ئەم ماجەرا چۆن بوو و چۆن دەسی پێکرد. بەحال لە ڕۆژی 13 شاریوەرە هەروەکی شارەم کرد وەک هەمیشە مامورانی جمهوری ئیسلامی لەسەر مەرزەکانە ئەم کۆڵبەرانەی کە لە سەختترین و مەشەقەتبارترین شەرایەتە ئەم بارە سەنگینانە لە هەوڵەدەن لە مەرزەکان و عبور بن و بیتێرن بۆ ئێران و لەوێ بەفرۆشی بگەێنن و یاخۆ کارەکەن بۆ ساحبانی سەرمایەگەرێەوە بارگەریانە بۆ تێرن. ئەم کۆڵبەرانەیاندا بەر هێرش و حملەی خۆیان و متەئەسفانە قادری بەهرامی و حەیدەری فەرەجی گیانیان لە دەستا و کەسانێکی کەش بریندار بوو. ئەم مەوزوعە بارها لە شارەکانی کوردستانە و لە مەرزەکانە ئیتفاق کەوتووە و هەمیشە یەکێ لە نائەمنترین شغڵەکان لە ئێرانە ئەم کارە و ئەم شغڵە بووە و وەسیعەن ئەم ماجەرە لەلایەن مردمی شاری بانەوە لە کە ئاگاداری خەبەرەکە بوون هەرە و ڕۆژە ئەعتراز کردە. مردم وەسیعەن ڕژیانە خیابانەکان و ئەعترازیان کرد بەمە و ڕژیم بە وەقیحانەترین شێوە بە هەلیکۆپتر لە ئاسمانەوە بە نیروگەر زەمینی لە زەوینەوە بە تیرەندازیکردن بە گولەهای پلاستیکی و ئەوانە تعدادی خەڵکی بریندار کرد، دەها کەسی دەستگیر و زندانی کرد. بەڵام خەڵک وەسیعەن دووبارە بەم ماجەرا ئەترازیان کرد چ لە شاری بانە و چ لە شارهای تری کوردستانە. ڕۆژی دووەم یانی ڕۆژی چواردەهەم شاری بانە بە سوورەت یەک ئاعتساب عمومی کامل دەرات، دوکان و بازارەکان بەسیە و مردم تەجەموعیان کرد و ئەعترازیان کرد. لە شارەکانی تری کوردستانە وەکو مەریوان، سەقز، سنە و پیرانشار و سەردەشت فعالینی کارگەری و فعالینی اجتماعی زمنی حمایەت لە ئاعتساب عمومی و ئاعترازی خەڵکی بانە و ئاعتراز بەم جەنایەتەی کە کراوە داوایان کرد لە خەڵک کە لەم ئاعترازاتە بەشداری بکەن و بەم ماجەرا ئاعتراز بکەن. ئەوە بوو کە ڕژیمی جمهوری ئیسلامیش بۆی کە بەرگری بکە لەم ئاعترازاتە و بەر بە مبارزە و ئاعترازی مردم بگرێ و لە ترسی مەوقعیەتێکە کە پەیای کردبوو لە نەتیجەی ئاعترازاتە لە شارهای مختلف کوردستانە فەورەن سەرانی نیروهای سێگانەی ئەوان لە دوو تەجەموعی جیاوازە یەکێ تەجەموعی کە ئەم نیروهای سێگانە و ڕەسانەهایان کۆبووبوونەوە هەوڵیاندا تەدابیرێ بۆ بەرگریکردن لە ئاعتراز و مبارزەی مردم لە مەقابڵ ئەمە سازمان بن و تەرفەندگەرێ وەک بەهمەنی کاریگەر و تەلاشی ڕژیم لە ئەوەیە کە ئەم مۆزیەتانە ڕوونەدا و ناردنی دوو هەیئەت بۆ بەرڕەسی ئەم ماجەرا کە چی بووە و ئەمانە هەوڵیاندا لەلایەترەوە
ڕەحیمی سەفەوی مشاوری فەرماندەی کولی قووا هاتە سینەمای بەهمەنی سنە و لێنە بە هەڕەشەکردن لەوەی کە ئەمە تەجزیە تەڵەبانن لە کوردستانە کە خەریکن اعتراز بلەم مەسەلە ئیسپاداکەن و ئەوانە هەوڵی دا بێسڵا بەر بە اعتراز و مبارزێ مردم بگرێ و هەڕەشە بکە هاوکات هەر ئەو ڕۆژە یانی ڕۆژی 16 شەهری بەرکەم جەلساتەیان گرت ئەوەڵی بەیانیەکەی تعدادێ لە فعالینی کارگەری و فعالینی اجتماعی شاری سنەیان بە گرۆگان گرت و تا ئێوارەی ئەو ڕۆژە لە زیندانە ڕایان گرتن بەڵام خەڵکی شاری سنە بە ورەیەکی بەرزەوە بەرامبەر بەم مەسئلە وەستان و ئێوارەی ئەو ڕۆژە هەم لە مەیانی فردەوسی و هەم لە سێڕای نەمەکیەوە اعترازاتێ لە شاری سنە نسبەت بەم ماجرا دەستی پێکرد معلومە کە هەمیشە جەنایەت و کوشتارەکانی جمهوری ئیسلامی و هەوڵەکانی بۆ سەرکوتی مردم لەگەڵ اعتراز و مبارزێ مردمان ڕوبەڕوو بووە بەڵام ئەم جارەیانە اعترازە ئەبعادێکتری بەخۆی گروە بە شێوەیەکی متەفاوتتر زهوری پیا کردوە خۆی شکل پێدا بەڵێ منیش پێم خۆشە لەم ڕابەتا چەند نوکتە باسکەم یەکێکیەوە کە بە لە هەموو شتێ سەرخۆشیەکەم لە خانەوادەی حەیدەری فەرەجی و قادری بەرامی وهاوا خۆم بە بەشداری لە خەمیان نازانم هەروەها هیوادارم کە ئەو کەسانە کە لەم ماجرانە زەخمی بوون بە زوویی مداواکرێن و باش بنەوە بەڵام ئەم ماجرا هەر وەکتۆ باسەکە لە ڕۆژی سیانزەی ئوردیبەهێش شەهریوەرەوە دەستی پێکردوە تا ئیمڕۆ کە هەژدەهەمە نزیک بە 5 ڕۆژە نزیک بە هەفتەیە کە هێشتاوەکوونێ ماجراکە هەر ئیدامەی هەیە و تەواو نەبووە هێشتا فەزایەکی عادی لە شارەکانی کوردستانە بەرقەرار نییە نیروهای ڕژیم لە ئەکسەر شارەکانە بە حاڵ ئامادە باش دەرهاتوون بڕە شوێنە مستەقل بن و نیروهای ئامادەیان لە مەراکز نظامیان نگای هێشتووە ڕژیم لەو باسەکەی و ئەوامەی ڕژیم لە مەحەلا دەستیانداوەتە تەبلیغاتکردن لە عەلەیهی خەڵک هەروەها خارج لەوە کە فەزاکە هەیە حاڵەتی مبارزاتیەکە لە ناو خەڵکا هەیە و خەڵک گێشتا لەسەر ئەم ماجرا بۆ خەڵک گێشتا ئیدامە هەیە ئەو کەسانە کە لەم ماجرا ئێعترازاتە تا ئیسە لە بانە و لە شارەکانی ترە گیراون ئەوانە خاستی ئازادبوونی ئەوانە هێشتا بە قوتی خۆی باقیە هێشتا ماجراکە بۆ خەڵکەوە نەبوو ئەوانە سەرچی گیراون ڕژیم جەنایەتی کردووە خەڵکی ئاعترازیان پێ کردووە خەڵکی گرتووە دەستگیر کردووە لەسەر چی هەیە جرمیان نەکردەوە خەڵکە هەروەها خارج لەوانە ئەو کەسانە کە ئەو جەنایەتیانەکە لە بانای بێ مەحاکمە بکرێن ئەوانەیشەیە ڕژیم باسی ئەوەی کرد کە مەحاکمەی ئەو کەسانەکە یا ئەو کەسانە دەستگیرەکە کە دەستیان داوە بەم جەنایەت و بەڵام ئایا ئەوەی کردووە ئەوە بەسەرنجام گەیویانە لەرە حاڵ گەرەکمە بێژم ماجراکەی هێشتا لە کوردستانە ئیدامەی هەیە فەیسەڵەی تەواو نەبووە و خەڵک ئەم ئاعترازاتە بە شێوەی جۆرا و جۆر بەڕێوە بن نکتەیە کە هەست لەم ڕابەتاویژەوەی نکتێتر مبارزەی ئەم جارەی خەڵک لە کوردستانە بە حرەکەتێکە لە بانا دەستی پێکرد بە سورعەتێکی یەکجار زۆر و بەرچاوتر زیاتر لە هەموو دەورەیەکی تر هەموو شارەکانی کوردستانی گرتە بەر خەڵک زوو هاتنە دەست فەزای ئاعترازی لە هەموو شارەکانە بە وجود هات ڕژیمەوەی تەشخیصدا بۆیە نیروی زۆری ڕژاندە ناو شارەکان بۆەوە بەر بەو ئاعترازات و بۆ مبارزاتە بگرێ و ڕژیم هەوڵیدا بە جۆرێکە نێڵێ پەرە بسێنێ ئەم مبارزاتە دیار بوو لەسەرەوە ئەترسێ حەساباتەوە چونکە خەڵک قەبلەن مبارزەیان کردووە ئەحساباتی سەراسەریان کردووە چەندی شار یا تەواوی کوردستان بێ کۆمکاریان کردووە لەنتیجا ڕژیم ئەم ئامادە باشیەدا بۆەوە نێڵێ ئەم مبارزاتە پەرە بستێنێ و لە پاڵ ئەما کە ڕژیم کارانەی کرد دیار بوو بە شێوەهای جۆرا و جۆر
دەستیان داوە ئەم ئاعترازە لە شاری سنە لە شاری مەریوان لە شاری سەردەژ لە مەهاباد لە کامیاران لە هەموو شار ساقز لە هەموو شارەکانی کوردستان خەڵک تێیان کۆشا کە کۆمەکی خەڵکی بانەوە بچن و وەلەواقع بۆ ئاعتراز بە جنایەتی ڕژیم و بۆ دفاع لە حقوقی ئەو خەڵکە بێنە مەیدان بەڵام ئەم فەزای ئاعترازیە کە ئاوسە لە مەریوانە ئەوە ئێوەمان لە بەرچاو بێ کە فەزایەکی ببەخشە لە بانە و لە شارەکانی کوردستانە فەزایەکی ئاعترازی سرفەن شارەکانی کوردستان نییە فەزایەکی ئاعترازیە کە لە چوارچێوەی فەزایەکی سیاسی و ئاعترازیە کە لە هەموو شارەکانی سەراسەری ئێرانە وجودی هەیە ئەم ئاعترازاتە ڕووی داوە ئەمە بەشە لەوە ئاعترازاتێک کە خەڵک دوێسی هەروە لە هەمان ڕۆژە لە تاران لە بەری مەجلیسە لە ساوە و هەروەها لە شارەکانی تری ئێران ئاعترازات و لە ئەسفهان ئاعترازات و مبارزاتێ بوو لە ئەسفهان بازنشستەکانی ئیدارەی ئامۆزش و پەروەرش بوو کە ئاعترازیان کرد لە تاران لەبەر مەجلیسە بۆ کرێکاران و فعالینی نەهادهای جۆراوجۆر و دانیژوانی ئاعترازیان کرد لە ڕابطە لەگەڵ ئیعتسابی زیندانیانە و دفاع لە زیندانیان کرێکاران شرکەت واحد بوون هەروە لە ساوە کارگەران بوون بۆ حقوقی ماوەخەی خۆیان منزور لەسەرەوەسە کە ئەم مبارزاتە هەیە لە سەراسەری ئێرانە گاهێ لە کوردستانە و گاهێ لە باقی شارەکانی تری ئێرانە ئەمە هەمووی یەک ڕەوەندی ئاعترازی و مبارزاتی سەراسەریە بەڵام ئەم جارەی کوردستان یەک ویژگی تایبەتی بوو ئەویژەوە هاتنە دەستی زووی خەڵک یانە زوو پەرەیسەند و تقریبەن خەریک بوو کولی شارەکانی کوردستان یەگرتەوە دلیلی ئەم ماجرایە هینەوە نییە کە ئەم فەزا ئاعترازیە صرفەن بژین هەر لە کوردستانە ئاوایە دلیلی ئەسلەکەی وەسە فەزای ئاعترازیەکە هەیە زەمینەی سیاسیەکەی هەیە جامعە لەم ڕژیمە متەنەفرن لە جنایەتی ئەم ڕژیمە متەنەفرن بەڵام ئەم جارە فعالینی سیاسی ئینسانهای متەرەقی و مدرن ئینسانهای ئاگا فعالینی مەدەنی تەشەکولهای جۆرا و جۆر دەستیاندا بەرەوە بە زۆی هاتنە دەست و لەم ڕابطە عەکس و ئەمەڵ نیشاندا وجودی ئەو مەجموعە ئیطلاعیە و هەم بۆ پشتیوانی لە خەڵکی بانەدرا بۆ ئاعتراز بەم جەنایەتە درا هەمووی ئەمانە تەئسیراتێکی یەکجار زۆری بەرچاوی لەسەر فەزای سیاسی کوردستان بوو یانە قسەکە لەسەرەوەیە تەجربەی ئەم جارێ ئەوە بە ئێمە ئاڵێ کە ئەگەر کەسانێ فکر شدە حساب شدە زۆر بە دقەتەوە بەرنامە ڕێزیکەن لە هەر ماجرەکە ئەتوان لە هەر ماجرایەکی سیاسیە وەزعیەتێکی ئاعترازی وا بە وجود بێنن کە پاشەکشێ بە ڕژیم بکە بەر بە جەنایەتی ڕژیم بگرێ کە جارێکی دەست نەدا بەم کارانەوە بەم بۆنەوە ئەمە ئێکێ لە وێژگیهای مبارزەم دەورە بووە شتێ تریشی کە وازانم جیاواز بوو ئەویش چەند ساڵێکە لە کوردستان ئاوردە و دیاییداوە ڕژیم لە مەقابڵ ئاعترازاتی خەڵک و سەعیەکاز و مەقامات و ڕؤسای ڕژیم زوو بێنە جواب و عەکس ئەمەڵ نیشان بدەن بۆ ئارامکردنەوەی خەڵک وەکەوە لە چەند ساڵەمە بەر لە مەریوانە بۆ ئاعتراز بە هاتوچووی نەوتکەشەکان و جادەی مەریوان سنەوەی ئاعتراز دەکرا وەزیری ئیدارەی ڕاهاتە مەریوانە و قسەی کرد و قەولی دا و ڕستەیکەن بە ماجرا وادیان وعدەکەیشان بەسەر سوێشتا نێشیان کردوە لە نەتیجا لەم ماجرای هینیشا عینی هەمان شت مەقاماتی ڕژیم قەولیاندا کە ئەو کەسانە کە ئەم جەنایەتیان کردو محاکمەی بکەن قسەکە لەسەرەوەیە جاران شاڵهای قبلی ئەگەر ڕژیم دەستیدایە بە جەنایەتێکەوە خەڵک ئاعترازی کراوی ئەسابی کرایە ڕژیم قەولی هیچ نوعی ئێقدامێکی بۆ ڕەسیدگی بەم ماجرا بەم شکڵە و لەم سەدحە نەیەدا بەڵامی سەدحی مبارزەی خەڵک تەفاوەتی کردووە و ئەمە لە ناشێ لە ئەوزاعێکی عمومی لە سەدحی سەراسەری ئێرانە هەیە بەڵێ وەک تۆی شارەت کرد ئەم تایبەتمەندیە مربوطە بە وەزیەتێ سەراسەری ئێرانەوە هاوکاتی یەک نوختە مهمە مەجید حسێنی ویژەوەیە کە بالاخره الان مردم تواشای خودی ماجرای کۆڵبەران بکەیت لە شارەکانی کوردستانە ئەم ماجرا بەرحاڵ مردم مەفەڕێک بۆ ژیانیان نییە بە متابقی ئامارێک کە خودی ڕژیم لە مەورد مەسەلەی بێکاری و ئەیدا
لە ساڵی قبلا کە داوێتی خۆیێژێ 20.5 دەرسەد بێکاری لە شارەکان کوردستانە هەست وە کوردستان سێومین ئوستانە لە کە باڵنترین سەتحی بێکاری هاتیە. تەبیعەتەن ئەگەرچی نمایەندەی دیواندەرێژێ نەخێر لە کوردستانە 25 دەرسەدە. ئەمە هێشتا ئامار هەردووک ئەمانە کرێکارانە فەسلیە کە فقط بەخش چەند مانگێ لەسەر کاریان دەست ئەکەفێ بە عنوان بێکار بە حەساو نایێرێ. ئامارەکە بارحاڵ لەوە وەسیعترە. خب ئەم تعدادە وەسیعە بێکارە لە جامعەی کوردستانە کار نییە، گرانی لە ئەبعاد وەسیعە ئێمەی بینین لە جامعەی کوردستانە هەست. خب بە چی تەمین بن؟ معلومە مردمە مەجبورن بۆ تەمینی مەعیشەتی خۆیان بەدەم گورگا بچن بە قەوڵ معروف خۆمان. چاوێ لە کار کۆڵبەران بکەین ئێمە لە ژنانێکی ساڵمەندەوە لە نەزەرا بگرە تا مناڵانەیە کە لە متابقی ئیستانداردی هەموو جامعەیەکی ئینسانی ئەسەن حەقی کاریان نییە تابگا بەوە بە کاری شاق و تاقەت فەرسای کۆڵبەری کۆڵهای سەنگینێ کە لەو کێفگەرە و ساعەتها حەمری بکەن مل ئەدەن بە ئەم کارە تاقەت فەرسا. معلومە مردمێک کە ڕێگەی بە ژیانیان نان کاریان بۆ ئیجاد ناکەن، شرایطێ بۆ زندگیان وجودی نییە و مەجبورن بەکارێ تاقەت فەرسای وە تەنبەن و لە مەقابڵیە هەربارە کە جانیان ئیسلامی ئێژنی تر ئیجازە ئەدەن. ئەم زاهێرەن لەم بینە چەند جار ئەم ڕێگەگەریانە بەس و دوای وتیان ئەم ڕێگەگەریانە کردوەتەوە خاستن منتەقەی لای بانە و مەریوان و ڕێگەیەک لە منتەقەی کرماشانە، بەڵام مجددەن دەستیان کرد دەسەکەنەوە هەر ڕۆژە بە حملە بەم خەڵکە و بە کوشتاریان. هەر لە بوحبوحەی ئەم وەزیەتە دوێنێ لە نزیک سیلوی مەهابادا تەقەیان لە ماشینێکی کە کردووە، لە مەرزی سەردە دووبارە تەقەیان کردووە. ئەمانە کولەن هەر قەوڵ و قەرارێکی جمهوری ئیسلامی تر مردم ئەزانن کە هیچ جێگە و ڕێگەیەکی نییە بۆیان و هیچ جوابێ پیان ناتەوە لە مۆزیەتە نەبێتە ئیجاد شغل بۆیان نەوێتە ئەمنیەتێ بۆم کارێش و لە لایەکی ترە خودی ئەم کارێشەکە ئێمە تواشای بکەین کێگەنن خەریکن ئیسفادەی لێکەن ساحبانی سەرمایە و کەسگەرەی کە ئەمان کۆڵەکانیان بووەوە و لەو لاشەوە جمهوری ئیسلامی بە شێوەها و تەرفەندهای جۆرا و جۆر هەوڵەدا فشار خاتە سەرم مردمە، یعنی ئەم فشارەکە ئەی تێرێ بەشێکی ئەوەسەکە ڕێگەی نان حتا ئەم ڕێگەیشە بۆ نان بەدەساوردنیان بوەڕێ لەلایەکترەوە فشاریان بۆ بێرێ بۆی کە بیان کا بە عوامڵی خۆی بۆی کە بتوانێ مەجبوریان کە بە هاوکاری لەگەڵ خۆیان بەحاڵ شرایەتێک تاقەت فەرسای وای ئیجاد کرێ بۆ مردم و معلومە مردم بە گیانیان گەیگە و ئیتر ناتوان نەمە تەحمڵکەن و سەرڕای ئەو فەزا عمومیەکەوەی ئیشارەتان کرد لە مەقابلە مەسەلا ئەوێستنەوە. متاسفانە لە بەرخورد بە ماجەرا ئێمە ئیمڕۆ بینین متاسفانە یا هەر جۆرێ بنیان بێژێ ئیمڕۆ ئێمە بینین ئەحزابی ناسیۆنالیستی خەریکن تەسویرێتر لەم ئاعترازە و لەم مبارزەی مردمە و لەم موقعیەتە کە مردم مبارزە و ئاعترازی تیاکەن ئەدەن. بەڵێ هەروکتۆ باسەکە وایە ئەم تەسویرە ئەدەن، بەڵام حەزم کرد بەلە وارد ئەم ماجرا بەحسی ئەم ئیستفادەی نیروهای ناسیۆنالیست لە ماجرایە بکەم و تەقویەتی ئەفکاری ناسیۆنالیستی. پێم خۆشە باسی نوکتەیە بکەم، ئەویش ئەوەسە کاری کۆڵبەری کە ئەوەتە لەو مەرزە بە خەڵک تەحمێڵ بووە، کار نییە، ئەهانەتێکە کە ڕۆژانە خەڵک بەو خەڵکی کوردستانە بەو کرێکارە بەو خەڵکە شەریف و زەحمەت کێشە کۆڵبەرەیەکە گەنا ئەوە کار نەبوو بە کار و بە شەوڵ بۆ ئەو خەڵکە. ساڵانە تبقى ئامان نزیک بە 100 نەفەر خەڵک ئەکوژن لەو مەرزانە، ساڵانە تعدادێکی زۆر کەوێ بەسەر مینە، تعدادێکی زۆر لە شاخ و ئەکەوێتە خوارەوە، تعدادێکی زۆر ئاو ئەیبا ئەخ بکێ، تعدادێک لەسەر سەرما و سۆڵار ڕقە بنەوە، تعداد لە ژێر سەنگینی ئەم کۆڵانە کە هەڵی ئەگرن خەڵک نەخۆش ئەکەون، سەدەمەی جسمی ئەبینن، ئیداەن ناتوان کار بکەن. خارج لەوە کەسێک کە ئەچێ بۆ کۆڵبەری ئەوەندە نائەمنی هەیە و ئەوەندە خەتەرات هاوە سەر ڕێکەیە کە خانەوادەکەی تا
کەسەکەیێتەوە بۆ ماڵەوە ئەو شەوێ دڵی لە مشتیانە ئەترسێ شتێکی بەسەر بێ یانە مەزمونە سەرەوەتە یەک فەزای خۆف و ترس و نیگەرانی دائیمی بۆ بەڕێوەچی و ژیان و بۆ لە دەستدانی گیانی عەزیزانی ئەو خەڵکە لە ناو جامعە سەپەرەی جمهوری ئیسلامی اتفاقا بەشێ لە بەرنامەی لە کوردستانە بۆ سەرکوبی خەڵک اتفاقا پەرەپێدان بەم ماجەراسە بە چەند تەریقە لەوتۆ ئیشارە پێکردێکی ئەوەسەکە لەم خەڵکە ئیسفادەیەکە بۆ جاسوسیکردن لە عێراق و هەروەها بۆ ئەوە لە فەقریان ئیسفادە کرا بکات کە ئەوە ڕابتەگرتن لەملاولا و لە فەقریان ئیسفادەکە بۆ ئەوە خەڵکە بە تەمکین کێشە دەست نەدەن مبارزە بەناو ئەوە بیان کا بە بەسیج بەناوەکە بیان کا بە هاوکاری خۆی بەناو ئەوە بیان ترسێنێ بەناو ئەوە ڕێگەی دەرهاوردن نانەکەیان لێ ببڕێ بە هەزار و یەک شێوە لە مەخاسەر ڕێگەیم خەڵکە کەمی داناوە ڕژیم جمهوری ئیسلامی هەر وەختێ دیوێتی لە کوردستانە لەو منتەقانە لەو شارانە هەر لە قەسری شیرین و تاگا بەڕەزاییە فەزایەکی ئەعترازی هەیە لە مەسەلەی مەرزی استفادەی کردووە تەقەی لە خەڵک کردووە خەڵکی کوشتۆ بۆ گۆڕینی فەزای سیاسی ئەو منتەقەیە یانێ یەکێ لە ئەهرۆمهای سەرکوبی خەڵک خارج لەوە کە ئەم فەقرە ئیقتصادی بە سەخەکە داسەپاندووە و خۆیان لە ملیارد نەفعی ئەکەن هەم سەرمایه‌داران لەم دیوی مەرز هەر لەو دیوی مەرز خارج لەوە لە ماجەرای سەرکوب و کوشتنی کۆڵبەران ئیسفادەیەکە بۆ تاغیری فەزای سیاسی ناو شارەکان لە کوردستانە یانە جمهوری ئیسلامی ئەم مەسەلەیەکە بە مەوزوعێکی وها خودی خەڵک و فعالینی سیاسی اعتراضاتی خەڵکیش تا ئێستا نیشانیان داوە خەڵک ئەمەیان دەرکردووە بە اعتراض بەم مەسەلە بە حساسیەتیان لەسەر ئەم مەسەلە کە اعتراضەکەن ئەمەیان تەشخیص داوە خودی مەسەلەی کۆڵبەری ئەم مقاومەت و مبارزەی خەڵکە هەر ئەلعان کردووە بە مەسەلەیەکی نەتەنیا منتەقەی و ئێرانی بەڵکو بەینەلملەلی لەسەری اعتراض هەیە لەسەری پێی حساسن ڕەسانەکان لەسەری دەموبا قسە ئەبەنە بەرەو ڕژیم ئەگەر ئەیەویست وەک نقطە عەزەفێ لە عەلەی خەڵک ئیسفادە بکە ئیسا ئەم مەبارزاتە و ئەم ماجرا گەیە بە جێگەی خەڵک دەتوانن وەک نقطە عەزەفێ لە عەلەی ڕژیم ئیسفادەی لێ بکەن ئەشێ ڕژیم بترسێ لەوە دەست با بۆ هەر کۆڵبەرێ لەگەڵ ئیعترازی سەراسەری خەڵکی شارەکانە ڕوبەڕوو بن ئەگەر تەنیا شارێکە و نیروی بۆ کاتە و هێرشە کاتە سەری ئەمجا بە یەکجاری خەڵکی سەراسەری کوردستان دەست بەنە ئیعتراز نیرۆکانی پێش بڵاو بکەنەوە نەتوانێت قودرەتی سەرکوبی کەم بکەنەوە داواکەن خەڵکی ئێران کۆمەکیان بکات با هامن نقطەیەکی یەکجار زۆر با ئەهمیەتە لە خودی ماجرای مەسلەی کۆڵبەرین و اعتراضکردن بە جەنایەتی ڕژیم لە مڕاوتاوە فشارێ بۆ خەڵکی هەردووە کۆڵبەری کار نییە جوانی تەحسیڵکردە جوانی دانیشتدان ڕەفتە خەڵکی پیرەمەردی 60 ساڵە مناڵی دە 12 ساڵە ژن جوان هەموو خەڵکی چند 70 کیلو کۆڵنێن لە کۆڵ شتێت تا بەیانی بە ڕێگەوە بن ئەمە بوو بەکار بەهەڵام ئەهانەتێکە بەم خەڵکەیە کرێ بۆ سەرکوبیان و خەڵک بەرامبەر بەمە دیارە اعتراضاتیان گوستەدارترە بێ زیاترە بێ ئەم بەرامبەرکەی بین خەڵک و ڕژیم پەرەسێنەوەی دەمە پێیاکە ئەمە نکتەی ترەوەسە لەم اعتراضاتەکە هەیە لە چوارچەوەی فەزایەکی سیاسیە کە لە ئێرانە هەیە نیروها فرۆکە با دەبینین یا ئەحزاب بەجێ خۆی ئەحزابی ناسیۆنالیست وەلی خەڵکێکی زەحمەتکێش کوڕێکی جوانی پرشووری مبارز کە ئەوێ اعتراضکا بە ڕژیم یەژێ ئەوە کۆڵبەری کورد بوو ئەوە کوردستان جایە لە ئێران ئەشی ئێمە بزانین بەبارزاتێک کە لە سەراسەری ئێرانە هەیە بەشێکیەتی لە کوردستان ئیدامە هەیە یەک فەزای سیاسی یەک جە و وەزعیەتەکە لە هەموو ئەوانە هەیە لە نەتیجا زۆر جا لە کوردستانە هیچ دەنگێ نەبووە مانگها دەها ڕۆژ پسەر هەم ئیعتزاب و تەزاهراتی خیابانی ئەوانە شەرەکانی ترا بووە وانە ئەوە دوو کوردی کوشت بێ و ئەمە ئەوسە کوردی کوژێ بۆ چەند فارسی کوشتووە بۆ چەند تورکی کوشتووە ئەگە هەر کەسی بێژەوە دوو کوردی کوشت و دوو تورکی ئەدام کرد و دوو عەرەبی ئەدام کرد و دوو فارس و دوو سونی و دوو چی قسەکە لەسەرەوەسە ئەمە جمهوری ئیسلامی لەمە نیگەران نییە لەوە نیگەرانە خەڵک مەبنای ئینسانی خۆیان نەک زوانیان نەک جیاوازی جغرافیایی ژیانیان مەبنای ئینسانی خۆیان بکەن بە مەبنای اتحادیان لەمە ئەترسی لەم مبارزاتە سەراسەری ئەترسی لەم فەزا سەراسەری ئیعترازی و مبارزاتیە لە سەراسەری ئێرانە خەڵک ئەگەر متەوەجێ ئەمە نەبن
وەختی وا کوردستان جیاکەوە لە باقی ئێران حتمما دارێکە بەبەر ئەژنۆی خۆیان یادەن لە نیروی ئاعترازی خۆیان کەمەکەنەوە ئەم مبارزە ئاعترازیاتی سەراسەریە تا ئیسە لە تاریخ کوردستان ئێرانە بە دەلیلی ئەوە نیروهای چەپ و ئینقلابی کۆمەڵەی کۆمۆنیستی قەدیم نە کۆمەڵی ئیستا نەو کۆمەڵانەی ئیستا هیچ کامێکیان لە کوردستانە دەخاڵەتیان بۆ لە مبارزاتات تەواوی مبارزە و ئاعترازاتێکی سەراسەری ڕادیکاڵ کە کوردستانە بۆ توودەئی گەورە بە ڕاهبەری کۆمۆنیستەکان کراوە یەک دانە ئاعتراز یەک دانە حسابی سەراسەری نەبووە ناسیۆنەلیستەکان بتوان تایسە بیخەنە ڕێگە قسەکە لەسەرەوەسە بە جیاکردنەوەی کوردستان لەو خەڵکە لە وەرد ئەگە ئێران بیتەوە مبارزەی کرێکاران بازنشستەکان توودەی خەڵک ساڵی هەشتا بتوانە بیتۆ ئەم جیابوونەوە واقعی نییە ئەوەڵەن خارجەوە تۆ ناسیۆنالیست بی کوردایەتی بکەی کۆمۆنیست بی لیبرال بی هەچی ئەمە واقعی نییە غێرە زەوە ئەحزابی ناسیۆنالیست ئەم جیاوازی ئەخەنە بین ئەوان ئەمە پەرە پێدەن گەشەیە پێدەن بۆ ئەوە بتان خۆیان جێپێ لە منتەقا بکەنەوە بۆ ئافکاری و ئامانجەکانی خۆیان ئەوان حەزەکەن ئەم تەفەقەکەوێتە بین خۆیان نیرو کۆکەنەوە خەڵک ئەبێ وریابن ئەبێ ئەوە بزانن ئینسان بەشێن ئتحاد و نیرو ئاگەڕێ بەشێن ئەوە ناگەڕێ خۆی منزەوی کاتەوە نیرو لە دەسابا لە نەتیجا من وازانم واقعاً بێساندنی فعالین و نەهادها و ئینسانهای مترقی و مدرن بەرامبەر بەمنەوە ئەفکارە لە جامعەی کوردستانە زۆر ئەهمیەتی هەیە ئەمە ئەگەر ئیمڕۆ قسەیە و یەژن دوو کورد سۆزی ئەبێ بە ئەوە کە تۆ قینتە لە فارسەکە قینتە لە تورکەکە قینتە لە غێرە کوردەکە ئەمە نمونونەکانمان دیوە لە تاریخە تا ئیسە ئەمە هیچ کەسێکی بە هیچ کوێ نەگەیانوە هیچ کەسێکی بە هیچ کوێ نەگەیانەوە بەڵام مبارزاتێکی عەداڵەت خوازانە هەیە دیارە کوردستانی جیاوازیشی هەیە حەزەکە ببەخشە قسەکانیش توولی کێشا ئەوی جیاوازەکەی وەسە کوردستان بە بۆنەی ئەو سابقەی ئاعترازاتیەوە کە باسم کرد لە کوردستانە سابقەی ئاعتساب و ئاعترازی عمومی لە هەموو شارەکانە هەیە ئەمە دەستاوەردەکەن نەتیجەی سابقەی تاریخی و دەخاڵەتی کۆمۆنیستەکان ئەو جامعە و بەئیزافەی حزبیبوونی ئەو جامعە و بەئیزافەی وجودی مەسەلەی ملی لەو جامعە ئەم مەسەلەی ملیە لەم سەتحا لە هیچ کوێتر لە بەشەکانی تری ئێرانە نییە نەگەی وەک حەدە لە کوردستانە هەیە لە نەتیجا هەر حرەکەتێکی ئاعترازی کە ئەکرێ فوران حساسیەتی عمومی هەڵەگرتێ لە سەتحی کوردستانە دەنگ ئەداتەوە وەختێ دەنگ ئەداتەوە ئەم ڕواڵەتە مەتەرەقی و ئازادەی خوازانە و ئەم هەمبەستەیە سەراسەریە خەڵکەشی لە خۆیان نیشان بدەن بۆ تەقویەتی مەبارزاتی بعدیان مەجیدی حسینی حتا لە دیدێترەوە گەرچاو لە مەسەلە بکەین ئەو وەختەی کە ئەم بێسڵا مردم لە سەد سەراسەریە خەریک ئاعتراز و مبارزە بوون بارهایمە شاید بووین تحرکێ لە کوردستانە نەبووە ئەم ئەحزاب و سازمانە ناسیۆنالیستیانە هەرگیز فراخاندەهەندەی ئاعترازی مردم لە مەوقعیت گەروە بەو هینانن بە متاڵەبە و خاستێک کە مردم لە سەد سەراسەریە بوویانە نەبوون لە نەتیجە ئەم نوع ئەجیاکردنەوانە تەنانەت کۆمەک ناکا بە پێشبردی خودی هەر ئەو مبارزەیش وای ساکرێ ئێمە گە حتا بەم ماجەرای کۆڵبەرانە دقت بکەین ئێمە بینین ئەلعان اتحادیەی نەهادهای کارگەری فعالین کارگەری لە سەد سەراسەریە بەم ماجەرە لە زاویەی ئەوە کە کۆڵبەری کار نییە ئاعترازیان کردووە و دەنگ خۆیانیان هەڵبڕیوە لە نەتیجە منیش پێم وایە یەک نکتەی ئەساسی حتا بۆ پێشبردی خودی ئەم مبارزەیشە مهمیەکەی ها لەوا کە ئێمە تەوەجۆ بەوە بکەین کە ئاعترازاتێکە لە شارەکانی کوردستان ئاکرێ بەشێکە لە ئاعترازاتێکە لە سەتحی سەراسەری ئاکرێ فەزایەک ئەگەر ئیمڕۆ لە کوردستانە هەست مردمەتوانن ئاعترازی ئەوا گوستەردە بکەن بەشێکی ئەو ویژە گێسەکەیەوە ئیشارەتان کرد بەشێکیشی ئەوەی ئاعترازاتەسە کە ئیمڕۆ ئێمە ویرین فعالینی کارگەری فعالینی ئیجتماعی لە ناو زیندانەکانە لە ئیطلاعیادەن قساکەن بەرامبەر بە ئەوەی کە نابێ بێسڵا پەروەندەی ئەمنیەتی بۆ فعالین و بۆ ئینسانهایە کە
فعاليتگەر اجتماعیەکان دروست بکرێ مەوزوعیانە و ئەبعادێ مختلف لە مبارزە لەوە کە مبارزاکەن بەرامبەر بەوەی کە جمهوری ئیسلامی ئەگەر مردم لە ناو خیابانەکانشم مزاحمەتیان بۆ دروستەکە جاران ئەگەر جمهوری ئیسلامی ئەمەیا کردووە مردمی ئەگەر ئەتک حورمەتیانە کرد ئیمڕۆ مەعموورەکانی خۆیان نەشانەوە لەبەرەوەی کە مردم کوتەککاریانەکە لیانەدا ئەم فەزا عمومیەیە کە مؤثرە لە مبارزاتێکیشا لە کوردستان ئاکرێ و تەوەجۆ بەمە دقت لەمە بۆ فعالین و دەستەندەرکارانی مبارزاتی اجتماعی لە شارەکان کوردستانە منیش پێم وایە مهمە و ئەهەمیەتیە هیوادارین بەم دقەتەوە هەوڵ بدرێ بۆ پێشبرد ئەم مبارزە و ئاعترازاتە. لێرە بەرنامەی ئیمڕۆمان کۆتایی پێتێرین تا بەرنامەیەکی تر هەر شاد و سەرکەوتوو بێ.